من فستیوال ڕۆژی ڕواندز لە قەزای ڕواندز بەڕێوەچوو ئەم فستیڤالە نەریتێکی ساڵانەی هەموو ساڵ ئەم فستیڤالە ئەنجامە دەرێتن مەبەست لەم فستیڤالە زیاتر ناساندنی مێژوو کەلتور و پێگەی ڕواندزە لە درێژایی مێژوو تا ئەمڕۆ ئەمڕۆژ بە چەندین بڕگە و چاڵاکی ئەم یادەکرایەوە بە تاکید هەموو ساڵێک ئەم یادە بەردەوامە بێتن ئێمە 2 ساڵ لەبەر کۆڕۆنا نەمانتوانێ بیکەین ساڵەکانی تریش بەردەوامە بێتن بە فاکتەرێک بۆ زیاتر ڕاششانی گەشتیاراندا دەدرێن ئەم فستیڤالە چونکە گەشتیارێکی زۆر بۆ دیتنی دابوونەریت و مێژ و کەلتوری ڕواندز سەردانی ڕواندز دەکاتن لە ڕۆژی ئەم فستیڤالە. ئەمان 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 یارەمان لێوی ئاڵوو چاوی جوان چاوکەلی مەنجیان خورد و بیان خاڵی وردەڕان وەش و بیان چاوکەلی مەنجیان خورد و بیان خاڵی وردەڕان وەش و بیان. بێگومان ڕواندز لە ڕووی هونەرەوە بێحەز زۆر دەورەمەدە چونکە ئێمە خاوەنی چەندین هونەرمەندین مۆسیقا لە ڕەواندز بەجددی ئێستا زۆر پێشکەوتوتر بۆ لە جاران بە ڕوحیەتێکی جوانتر پێشکەشیەکەن و گەنجانی ئێستانەکە زیاتر هەوڵ دەدەن و زیاتر پێشکەوتوتر دەبن. منیش ئەلەم چالاکیە بەشداریم کرد بە ئامێری دەف و ئیقاع و زەرب لەگەڵ مامۆستا وەلید و مامۆستا سەید ئەحمەد و کارمەند ڕواندزی بە ئامێری ئیقاع لەگەڵ مامۆستا ڕێبینیچ بە ئامێری عود و هیواداریم ئەو چالاشیە پڕ بێت لە خۆشی و هەموو ساڵێک یادێکی وا جوانتر بکرێتەوە و هەموو ساڵێکیش پەرەپەرەی پێ بدرێتن بۆ ئەوەی سەبر وڵاتانی دەرەوەش بێن سەردانی کوردستان بکە بۆی ئەم جۆرە فستیڤالانە لە هەرێمی کوردستان ببینن. أدرون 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 يا داشة داسم بارونا أدرون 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 يا داشة داسم بارونا أدرون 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 يا داشة داسم بارونا هدرون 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 يا داشي داسم بارونا. هەرچەندە ئەم فستیڤاڵ دوازەمین فستیڤاڵی شار ڕەواندز من دەستخۆشی لە قایمقامی قەزای ڕەواندز و سەرپەرشتیاری ئیداری سۆران دەکەم. بووایە زۆر بەرفراوانتر بووایە زۆر تۆکمەتر بووایە لەوەی کە هەند سەیرم کرد بە تایبەتی کارە هونەریەکان کەمێک کرس و کاڵی و لاوازی پێوە دیار بوو هەم لە ڕۆی دەنگ و لە ڕووی پێکاتی ئەو ژەنیارانەی کە تەرخانیان کرد یاخۆ ئەو بڵێن گۆرانی بێژانەی کە اختیاریان کرد بوو دەبووە شتێکی زۆر لەوەی جوانتر و تۆکمەتر بووایە چونکە بەڕاستی تۆ ساڵێک بۆ ساڵێکی تر دەکرێت بەرنامێکی تۆکمەتر و پتەوتردا بدابڕێژ. بە هەر حاڵ یادکردنەوەیەکی جوان بوو من دەستخۆشیان لێ دەکەم لەگەڵەوەش هەرچەندە کەم و کورتیان هەبوو بەڵام من دەستی مادیبوونیان دەکوژم هیوادارم هەموو کەسانێک کە بەشدار بوون لەم فستیڤاڵە باگەر بە بێک و شەش بێ من دەستخۆشیان لێ بکەم بەڕاستی چونکە ڕەواندز پێگە و لانەی بوونی خۆمە من تاوەکو دەبنم شارنازی بە ڕەواندزەوە دەکەم. ڕەواندز بۆ من خۆشترین شارە لە هەموو لەسەر تاسەری دنیا.
مالی